السيليكون وما نازع يعني حاجة بذات اللي تبقى. ليه بقول ليش البنجمة؟ ليش البنجمة وزعياش البنجمة كمان عندي هنا؟ مجالي تانا بكا. جیهانا ماڵنی دا ئۆکتۆبەر هەموو ساڵێک لە هەموو جیهانادا ئەنیشە وشیاری خەڵکەکەنەوە بۆ نەخۆشی مەمێک چونکە نەخۆشی مەمێک ئەگەر هاتوو زوو بچی بەدەمێوە و زوو بیدۆزیتەوە چارەسەرەکەی ئاسانترێکە. ئامانجی ئەوەیە بڵێم ئەمانەوێت لەبەر ئەوەی نەخۆشی مەمێک شێرپەنجەی مەمێک ساڵ بە ساڵ زیاتر ئەبێت لە عالەما دەرەجەیەکە بەنسبەت بڵین کە دەرەجەکەی کەس چەند زیاکە بەڵام لە وڵاتانی کە چونکە ئەوان پشکنینی پێشوەختەکەن نسبەتی مردن زۆر کەم بۆتەوە لای ئێمە ئەو پشکنینە پێشوەختە نییە پرۆگرامی وامان نییە کە خەڵک بچێ بە دائیمی ساڵانە پشکنینی خۆی بکات. پشگیری نەخۆشەکان ئەمانە هەموو تیون لە دەستنیشانکردن و چارەسەرکردنی نەخۆشیەکە. ڕێنمایی ئێمە بۆ خانمان ئەمڕۆ بە شێوەیەکی گشتی ئەوەیە کە پیان بڵێن چۆن پشکنینی خۆیان بکەن چۆن ئەگەر شتێکیان دۆزیەوە لە مەمچانە بێنە پێشەوە داوای یارمەتیکەن لە پسپۆری شارەزا بۆ ئەوەی ئەو ئەگەر هەر شتێ بوو تا زوو بدۆزرێتەوە زوو عیلاجی بکرێت. هاوکارمان نەبوو بۆی کەوا ئەم پێشبڕکێ بکەین دیاری شاری کەرکووک کە دەکردێ مەسڵ دەکردێ هەر کۆمەلگایەک خوێندەوار نەبێت ئەمێنێتەوە بە ژێردەستەیی و ئەمێنێتەوە بە کۆیلایەک وەکو کۆیلەیەک بۆ خوێندکارەکان بۆیە هەستا بەم چالاکیە و هەستان بە سازدانی کردنەوەی خولێک بۆ خولێکی خوێندنەوەی کتێب لە شاری کەرکووکدا و بەندە پاش بەشداریکردمان لەم خولە کە خولێکی سێمانگی بوو کە تێیدا زنجیرەیەک کتاب لە خۆ دەگرت کە ژمارەیان 12 کتێب بوو و بەندە سوپاس بەخوای گەورە توانیم لەم پێشبڕکێدا پلەی یەکەم بەدەست بێنم و من ئەمە بە دانانی بەردێکی بچووک بۆ دروستکردنی چیایەکی گەورەی معریفەت و ڕۆشنبیری دانە بە شارەکەمان. ئەم پێشبڕکەیە بەڕاستی ئێمە بە مەبەستیەوە کردمانکەوا بێ بە هاندەرێک بۆ خەڵکی شاری کەرکووک کتێب بکەن بە هاوڕێی هەمیشەی ژیانی خۆیان دەست بۆ کتێب بەرن بەردەوام بن لە خوێندنەوەی کتێب شان بەشان هەموو شارەکانی تر بەڕاستی کارێکی باش بوو کۆمەڵێک گەنج چواردە گەنج بەشداریان لەم پێشبڕکەیە کردبوو. کۆتایی ئەم پێشبڕکێ نییە بەڵکو ئەمە مەراسیمێکە بۆ ئەوەی سەرەتایەکی تری وەرچەرخان لە مێژووی کەرکووکە. Vengo de Colombia, de Bogotá, Colombia. Estoy aquí, llegué hoy en la mañana, a las 8 de la mañana, vengo de Madrid. Voy a estar acá 3 días. Dimos una vuelta aquí por el Paseo de las Ramblas, fuimos a la Sagrada Familia y una ciudad espectacular, linda, muy bonita. Esto parece un cuadro de Van Gogh. Es una ciudad preciosa y estamos muy contentos de estar acá conociendo. I've come with my friends for like a culture and art trip in Barcelona, and some of us are artists, so we like the culture and art here. Oh yeah, tourism is important, not just for yourself for learning about different cultures, but to bring work for other people and to learn about new cultures to make the world a better place.